ڕوانگەیەک. کتێبی خوایی مەزنە سەراسەر کائینات. دەست بدەیتە هەر پیتێکی، ماناکەی هەر خوا دەکات. ئەو کەسانەی دەزانن چۆن تەماشای خۆیان و دەوروبەریان بکەن، هەمیشە ئەو جوانیە سەرسوڕهێنەرانەی لە سینەی بووندایە و شەپۆل شەپۆل دەڕژێنە چاوەوە و دڵۆپ دڵۆپ دەتکێنە دڵەوە و ئەو ڕێکوپێکی و یاسایەی کە لە ناوەڕۆکیدایە و ئەو هۆنراوەیەش کە لە ماناکانیدا بەرجەستەیە، سەبارەت بە ئەوان دڵان لە خۆشەویستی و عەشق و پەیوەندیەکی هێندە بەهێز پڕ دەکات، بە جۆرێک ئەگەر بوترێت ئیدی لە دونیادا چێژێکی تر نەماوە تامی بکەن، پێدەچێت ئەم بڕیارە زیادەڕەوی تێدا نەبێت. سەبارەت بە ئەوان هەر شتێک کە دەیبینن و دەیخوێننەوە کاسەی خۆشەویستیان پێشکەش دەکات، هەستە مرۆییەکان دەهێنێتە جۆش و لە ڕۆحیاندا هەیەجانێکی خامۆش نەبوو هەڵدەگیرسێنێت. هەموو گەردوون و شتانی ناوی لە بەرامبەر ڕوانین و هەستکردنێکی لەم جۆرەدا بەژن و باڵا و شێوەیەکی جیاواز بەدەست دەهێنێت. بوونەوەر و ڕووداوەکان زمانیان دەکرێتەوە. وەک ئەوە وایە ڕووناکی ئەفسووناوی دابکات بەسەر گیاندار و بێگیان و هەموو شتێکدا. شوێن، سنوور و ڕەهەندەکانی خۆی تێدەپەڕێنێت و کاتیش قووڵ دەبێتەوە و دەبێت بە خاوەنی جوانییەکی ئاخیرەتی. کاتێکیش سەرجەمی شتان بەم شێوە هەرە جوانە خۆیان دەردەخەن و گەواهی لە خۆیان دەدەن، خۆشەویستی ناخمان بۆ بەدیهێنەر، عەشق و پەیوەندیەکەی هێندە زیاد دەکات کە سروودی بەیەکگەیشتن لەبەردەم خۆیەوە دەچڕێت. لەم جۆرە حاڵەتانەدا کاتێک هەستەکانمان دێنە کوڵ و نەست و تێگەیشتنمان دەگۆڕێت و ئاسۆی تێگەیشتنمان فراوان دەبێت، زۆربەی جار لە پەیوەندیەکانی ڕۆژانە دەرباز دەبین و ڕوو دەکەینە ئەو دیو پەردەی هەموو ئەم شتانەی کە ڕوو دەدەن و بە یارمەتی ئەو فراوانیەی کە هەستی ئاخیرەت بوون بەخشیویەتی بە ڕۆحمان، ئەم گەردوونەی کە هەمیشە سەیری دەکەین و ئەم سروشتەش کە لە سینەیدا بەدی هێنراوین، لە بەرچاومان دەبن بە چەند پیت و وشە و هۆنراوەیەک کە لە قەڵەمی خۆشەویست داچۆڕاون و لە ئاستی گوێیەکانماندا دەبن بەو نەغمانەی کە لە ئامێری نەیەکەی ئەوەوە دێنە دەر و وەک ئەوەی چەند گرێ و تاڵێکی نەخشە دەراساکەی ئەو بن تەماشایان دەکەین و بە سەرسوڕمان و هەستی بەرز نرخاندنەوە پێشوازییان لێ دەکەین و پاشان هەموو ئەم شتانەی پێیان دەگەین دەخەینە سەر سەرمان و ماچیان دەکەین و دەیهێنین بە ڕووخسارماندا و لەم ڕاڕەوی ویساڵەدا چەند خولەکێکی هەمیشەیی وا دەژین کە لەوانەیە بە ئەندازەی خودی ویساڵ بە تام و چێژ بێت. هەست دەکەین و تێدەگەین کە خۆشەویستی بەرامبەر بە ئەو و پەیوەندی لەگەڵ ئەو هەموو شتێکە و مەزنترە لە هەموو حەز و ئارەزووە مادی و جەستەییەکان. بە تایبەت لە هەندێک حاڵەتدا هەلومەرجەکان و بارودۆخەکان هێندە دڵ نەرم دەکەن و فراوانی دەکەن و ڕەهەندی ئاسمانی پێ دەبەخشن، لەوانەیە ئەگەر لەم کاتەدا بەم جۆرە کەسانە بوترێت فەرموون بڕۆنە بەهەشت، پێدەچێت یەکسەر بە بەڵێ وەڵامی ئەم پێشنیارە نەدەنەوە و مانەوە لەم کەش و هەوای عەشق و ویساڵەدا هەڵبژێرن. چونکە ئەوان لێرە بە ئەندازەی فراوانی دڵیان لە بەهەشتدا دەژین. نایانەوێت لەم خەونی بەهەشتە بێدار ببنەوە کە ڕۆژانە لە ناز و نیعمەتەکانیدا دەژین. پاشان ئەم دڵە بەوەفایانە، چونکە ژیانێک دەژین ڕاستەوخۆ ڕووی لە زاتی داواکراو و خۆشویستراوی خوای گەورەیە، ئەوا لە ڕوانگەی ئاسۆی بیرکردنەوەی ئەوانەوە ڕووتێکردن و داواکردنی بەهەشت ئەگەر فیردەوسیش بێت بە بێڕێزی ئەژمار دەکەن. ئەمە لە کاتێکدا کە بەهەشتی ئەو دونیا هەبێت و نەبێت، گەورەبوون و فراوانبوونی ئەم بەهەشتەی ئێرەیە کە وەک تۆوێک لە ویژدانەکاندا دەژی و هەستی پێدەکرێت. ئەویش، واتا بەهەشتی ئەو دونیا، بە ڕەحمەتی درێژەپێدانی ئەم بەهەشتە کورتکراوەیەی ئێرە دەزانێت و بە خۆی دەڵێت، هێشتا وەرزی میوە نەهاتووە و هەموو شتێک دەسپێرێت بە ئیمان و هیواکانی. لە ڕاستیدا ئەو شتەی کە ڕۆحی زۆربەمان بە دوایدا وێڵە و زۆر جار بێ ئەوەی بە خۆمان بزانین بە شوێنیدا ڕادەکەین، ئەو عەشق و پەیوەندییەیە کە بەرامبەر خوای گەورە هەمانە. ئەو جوانیانەی دونیا کە لە ڕۆحماندا سەرسامی دەوروژێنێت و ئەو پەیوەندییە گەرموگوڕەی کە لە نێوان هەموو بوونەوەراندا هەیە بە گیاندار و بێگیانانەوە و سەرجەم خۆشویستن و خۆشویستران و هیواکان و خەونە شیرینەکان و تاسە و ئارەزووەکان. بریتین لە درەوشانەوەی ئەو پەیوەندییە پڕ لە تەلیسم و نهێنییەی کە لەگەڵ ئەودا هەمانە. هەموو ئەو نیعمەتە دونیاییانەی تاممان کردوون و گشت ئەو پاییزانەش بەسەرمان هاتوون، هەر یەکەیان درەوشانەوەیەکی ئاوڕلێدانەوە و ڕووتێکردنی ئەون لە ڕۆحماندا. تەنها ئەوە کە ژیانمانی جوان و سەرنجڕاکێش کردووە. ئێمە بەو پشکۆی خۆشەویستییەی کە ئەو لە ناخمانی هاویشتووە، ژیانمان خۆش دەوێت. لەم ڕووەوە، ئێمە لە هەموو شتێکی گەرم و نەرم و دڵدەرەوە و هاودەمدا، سەرەتا ئەومان خۆش دەوێت و سەر لە نوێ پەیوەندیمان بە ئەوەوە نوێ دەکەینەوە و پاشان هەوڵ دەدەین چێژ و شەوقی خۆمان ڕاڤە بکەین. بە ناوی ئەوەوە دەست بە هەموو شتێک دەکەین. بە ناوی ئەوەوە بەردەوام دەبین لەسەر ژیان و کاروبارمان. لە هەر پەیوەندیەکدا کە لەگەڵ خۆماندا هەمانە، بە عەشق و خۆشەویستی ئەو دەخرۆشێین و کاتێک تەماشای هەر شتێک دەکەین، نیشانە و ئاماژەی جۆراوجۆر دەبینین و موچڕکە بە جەستەماندا دێت و کاتێک زارمان هەڵدەپچڕین بۆ درکاندنی شتێک لەو شتانەدا کە ئەو بە دیاری بە زمانمانی بەخشیوە، هەست بە ئەو دەکەین و ئەگەر دووچاری عینادی و کەللەڕەقیەکی کوێرانە نەبووبین، ئای چ شتانێکی سەرسوڕهێنەر لەوەوە دەبیستین. ڕووبەڕووی چ شتانێکی گوڵئەندام دەبینەوە کە خۆیان بە جوانیەکانی ئەبەدیەت ئارایش داوە و ئاشنایەتی لەگەڵ چ بوونەوەرانێک پەیدا دەکەین کە ڕوخساریان بە نووری ئەو ڕۆشن بووەتەوە و دەگەین بە چ دیمەنگەلێک کە چاو لە بینینیان تێر ناخوات و چ نهێنی و تەلیسم و مەتەڵێک خۆیمان بۆ دەکاتەوە. ئیدی بۆ کەسێکی لەم جۆرە، هەموو ئەو دەرگایانەی کە تا دوێنێ بەهۆی سپاردنیان بە نابینایی فەرامۆشکردن داخرابوون، دەخرێنە سەر پشت و ئەو شتانەش کە هەتا ئەو ساتە هەستیان پێنەکراوە، وەک شتانێکی چاوەڕوان نەکراو خۆیان دەردەخەن و لەناکاو ڕەهەندەکانی بوون دەگۆڕێن و مرۆڤیش سەر لە نوێ پایە و پێگەی خۆی دەدۆزێتەوە و جارێکی تر ڕووبەڕوو دەبێتەوە لەگەڵ سیمای پڕ لە خەندەی بەختیدا. ئیتر لەمەولا هەر لە هەڵکردنی باوە هەتا بارینی باران، هەر لە ڕووبار و کانیاوەکانەوە هەتا دەریا و زەریاکان، هەر لە ئەستێرەکانی ڕازێنەرەوەی ئاسمانەکانەوە هەتا گوڵەکانی سەر زەوی، هەموو شتێک دەبێت بە پەیامێک لە لایەن خۆشەویستەوە و بە جوانیە ڕەنگاوڕەنگەکانیان لە چاوان و دڵاندا خۆیان نمایش دەکەن. ئەو بە هەموو شتێکەوە جوانە. ئەو شتانەی تایبەتن بە ئەو، ئەو شتانەش کە لای ئەوەوە دێن هەر جوانن. تەنانەت ئەوەندە جوانە، کاتێک دڵێکی وشیار لە سیمای هەموو شتێکدا هێما و ئاماژەی هاتوو لە لایەن ئەوەوە دەبینێت، خوێن لە دەمارەکانیدا قوڵپ دەدات و لە پێناو گەیشتنێکی یەک چرکەساتیدا بە ئەو، فیداکردنی گیانی خۆی هێشتا بە کەم دەزانێت. بێگومان لەم ڕووەوە هەموو کەسێک ئاسۆی تێگەیشتن و چەشتنی جیاوازە. ئەو ڕۆحە هەستیارانەی دەتوانن بە چاوی دڵ لە دەوروبەریان بڕوانن و لە ڕێگەی تیژبوونی هەستەکانیانەوە گەیشتوون بە لوتکەی مەعریفەت و چێژە ڕۆحیەکان، مەگەر خوا بۆ خۆی بزانێت لە نێو چ خەیاڵگەلێکی قووڵدا مەلە دەکەن و لە ئاسۆی بەختیاندا کە کراوەیە بە ڕووی هەتاهەتاییدا چ کۆشک و سەراگەلێک بونیاد دەنێن، ئیتر با شەیدایانی ڕواڵەتیش هەر لە ڕووکەشدا بێن و بچن. من بە ئەندازەی تەسکی و بچووکی ئاسۆی تێگەیشتنی خۆم لە شتان تێگەیشتووم. باوەڕم وایە کە پاڵەوانانی ژیانی گیانی و ڕۆحی تام و چێژی جیاوازیان لە هەموو شتێک بینیوە و دەبینن. هەمیشە باوەڕم وابووە کە چەندین توانا و لێهاتنی بە ئەندازەی جیاوازی نێوان ئاسمانەکان و زەوی بوونیان هەیە و هەر کەسەش لە ڕوانگە و دیدگای خۆیەوە ڕوانین و دیتنی جیاوازی هەیە. لە کاتێکدا توانا و لێهاتنی مرۆڤە مەزنەکانم بەرز نرخاندووە، لێپرسینەوەم لە ئاسۆی زەوق و چێژی خۆیشم فەرامۆش نەکردووە. بەخیلیم بردووە بەو قارەمانی ویژدانانەی کە خاوەنی خەسڵەتی زیادەن و دەزانن چۆن سوود لە هەموو تایبەتمەندییەکانی مرۆڤبوون وەربگرن. پێگەی ئەو باڵابەرزانە هەر چۆنێک بێت و منیش پلەوپایەم چەند کورت و بچووک بێت، دیسانیش شیرینترین خەونەکانی ژیانم ئەو کاتانە بینیوە کە هەوڵم داوە دیوی ناوەوەی بوون و ڕووداوەکان بخوێنمەوە. بەڵێ. بە پێوەرە گچکە و تەرازووە خوار و خێچەکەم، هەر چیم دەست کەوتبێت، بە گەورەترین دیاری و بەخششی ئەو بەهرەیەم هەژمار کردووە کە خوای گەورە بە مرۆڤ بەدی هێناوم. هەندێ کەس، بەو شتانەی دەیانبینێت و دەیانبیستێت دڵی ئاو دەخواتەوە و بگات بە هەر جێگایەک، ئیتر وا دەزانێت لوتکەی مەعریفەت و چێژە ڕۆحیەکانە. ئەمە لە کاتێکدا. ئەگەر توانا و لێهاتنی بوار بدات و بتوانێت یەک جووڵەی تر بکات و هیممەتی خۆی بەگەڕ بخات، ئای لە چوارچێوەیەکی جیادا چ دەنگ و وشەگەلێکی جیاوازتر دەبیستێت و چ ڕەنگانێکی سەرسوڕهێنەر دەبینێت و لە هەمبەر ئەم جوانیە سەیر و سەمەرانەدا لە هۆشی خۆی دەچێت و دەڵێت، تومەز لوتکە ئەوێ نییە و ئێرەیە. ئەگەر بەوەشەوە نەوەستێت و زیاتر قووڵ ببێتەوە لەو شتانەدا کە هەستیان پێدەکات و تەماشایان دەکات، کاتێک چەندین مانای نوێی تر ڕوو لە ڕۆحی دەکەن، لە ژێر لێوەوە بە خۆی دەڵێت، نەخێر، نەخێر، هەموو شتێک لەم حاڵەدایە کە ئێستا پێی گەیشتووم و ئەوێ بە کۆتا سنووری بینینی ڕاست و خوێندنەوەی ڕاست دەزانێت. وشە و ڕستەکانی خوای گەورە و ئەو کتێبە تەشریعی و تەکوینیانەش کە لە وشە و ڕستەکانی ئەو پێکهاتوون، بێ سنوور و ڕەها و فرە ڕەهەندە و خاوەنی ناوەڕۆکێکە کە ناکرێت هەرگیز بە تەواوەتی پەی پێ ببرێت. ئەم بێ سنووری و زۆری و دەوڵەمەندییە وەک سپاردەیەک تەسلیمی توانا و لێهاتنەکان کراوە. ئاسەوارەکانی فەیزی ئەو وابەستەی توانا و لێهاتنەکانە و فراوانبوونی ڕۆحی هەر کەسێکیش بە ئەندازەی ڕووتێکردن و داوا و ویستیەتی.